بەڵام تا ئێستا پەرلەمانی هەرێمی کوردستان کۆبووەتەوە حکوومەتی هەرێمی کوردستان کۆبوونەتەوە بەڵام تا ئێستا ڕۆژێکیان دیاری نەکردووە بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان پرسیاری ئەم شەوی پانۆرامای هەواڵەکان ئەوەیە چیە نایەوێت هەڵبژاردنی پەرلەمان لە کوردستانە ئەنجام بدرێت ئەم پرسە گفتوگۆی زیاتری لەسەر دەکەین بە میوانداری بەهرۆز عەلی هەڵسوڕاوی بزوتنەوەی گۆڕان سیروان گەردی چالاکی مەدەنی پێشڕە و وەیسی کادیری یەکێتی زۆر بەخێر بێن کاک پێشڕە و سەرەتا دێمەلای تۆ گومانێک هەیە کە بەشێک لەلایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان نایانەوێت هەڵبژاردنی پەرلەمان لە کوردستان ئابکرێت تا چەند پێتان وایە فێعلەن بەشێک لەلایەنە سیاسیەکان نایانەوێت ئەم ساڵ هەڵبژاردنی پەرلەمان بکرێت بەر لە هەموو شتێک سڵاو بۆ بینەرانی کەناڵەکەتان هاوخەمی خۆم دەردەبڕم بۆ کارەساتی خانەقین ئومێدەوارم کۆی هەرێمی کوردستان بە ناوچە جێناکۆکانیشەوە دوور بی لە کردەوەی تیرۆریستیەوە لە ڕاستیە ئەگەر قسە لەسەر بابەتی گومانبوون لەسەر ویستی تاجیلکردن یان نەکردنی هەڵبژار لەیان هەر حیزبێک لە حیزبەکانی گۆڕەپانی سیاسی هەرێمی کوردستانەوە قسە بکەین من پێم وایە باشترین وڵام بۆەوەی کە لێدوانەکانی بەڕێ سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لەو کاتەوە کە لە دوای کۆبوونەوەی نێوان حکوومەت بە سەرکردایەتی کاگنێچیر و کاقوبات و پەرلەمان بۆ لەگەر کۆمیسیۆنەوە لەوێندەرەوە جەنابیان سەرۆکی حکوومەت لە لێدوانەکانیەوە باسی لەوە کرد هەموو فراکسیۆنەکانی ناو پەرلەمان لەگەر وادێ ئەنجامدانی هەڵبژاردنن ئەمەی کە باس لێەوە دەکرێت یان ئەمەی کە بۆتە هۆکاری تاخیربوونی پەرلەمان بریتیە لە هۆکاری فەنی کە بەشەشیان پەیوەندی بە کۆمیسیۆنەوەیە بەشەشیان پەیوەندی بە وادەی درێژکردنەوەی پەرلەمانی کوردستان هەیە چونکە ئێمە هەموو لە بەرچاومانە لە ماوەی ڕابردوو کاتێک پەرلەمانی کوردستان بە ماوەی تەمەنی خۆی درێژ کردەوە ئەم قانونەیە کە ئێستا کاری لەسەر دەکرێت قانونەیە کە هەرچەندە لە کۆبوونەوەی ئاخیری ئەم سێ واتە هەم حکوومەت هەم پەرلەمان هەم کۆمیسیۆنەوە بە ناو فراکسیۆنەکانی ناو پەرلەمانیشەوە هیچ یەکێک لە فراکسیۆنەکان معارض نەبوون تەنانەت داوای هەموارکردنەوەشیان نەکرد کە دەرخەری ئەمەیە کە ڕزام ئیجماعێکی زۆر هەیە لە ناو فراکسیۆنەکانەوە کە دانەوێت بیکەن بۆیە ئەمەی ماوەتەوە لە وادەی هەڵبژاردن وەکو کۆمیسیۆن هێمای بۆەوە دەکات پێویستی لە هەر ڕێکارێکی هەڵبژاردن پێویستی بە شەش ماگە بەڵام لەبەرەوەی لە وادەیە بەشێک لە کارەکانی ڕاهی کردیە کەمتری ماوە پێویستیانوێت هەڵبژاردن کرێیاننا بەڕوونی وەڵامان بەرەوە ئازێت نەبێت بێگومان ئەگەر بمێ بەڕوونی وەڵامی جەنابتان بدەمەوە ئەسڵان بیرۆکەی هاوپەیمانی لەم هەڵبژاردنی ئێستا لەو کۆبنەوەی هاوبەشەی مەکتتەبی سیاسی یەکێتی پارتی ئەو دەستی پێکرد کاتێک یەکێتی نیشتیمانی کردستان لە سلێمانی میوانداری وەبدی پارتی کرد بە سەرۆکاتی نێچیروان بارزانی لەوێشەوە لە پرێس کۆنفرانسەکە هەم بە ڕێزان کاک مەلا بەختیار هەمیش بە ڕێز کاک نێچیروان بارزانی یەکەمی کاراکتەر کە باسی لە هاوپەیمانی کرد بە تایبەت ناوچە جێناکۆکان بریتی بوو لە نوێنەکەیەکەم بۆ هەڵبژاردن یەکێتی نیشتیمانی ئەیەوێت هەڵبژاردن بکرێت بێگومان من کاتێک باسی هاوپەیمانی دەکەم لەوێەوە دەمەوێت لە پاڵ ئەوەی کە یەکێتی نیشتیمانی کورسە ویستی لەسەر ئەنجامدانی هەڵبژاردنە ئینجا پێشنیاری میکانیزمی هەڵبژاردنێک کرد کە بە پێشنیاری هەموو حیزبەکان لەم کۆبنەوەی دوو ڕۆژی میوانداری زەحمەت کێشانەوە کە حیزبەکان پێداگری لەسەر دەکەن کە باشترین دەستکەوتە بۆی دەنگەکان بە فیڕۆنەڕووە بۆیە ئەگەر قسە لەسەر وادەی هەڵبژاردن بکەین هەموو ئەو کۆبنەوانەی کە بە شێوەیەکی کاراکتەر بە شێوەیەکی ئاکتیو بۆ کە ئامادەی کرایە بۆی بتوانن هەڵبژاردن بکرێ هەم لە کۆبنەوەی ئاخیری هەردوو مەکتتەبی سیاسی هەم کۆبنەوەی یازدەی یەکی بارگای مەکتتەبی سیاسی یەکێتی لە هەولێرەوە کە سەرجەم حیزبەکان جگەل لە گۆڕان و کۆمەڵ و دادپەروەری کۆمەڵایەتی هەمیش لەو دوو کۆبنەوەی کە دوێنێ و ئەمڕۆ لە بارگەی زەحمەت کێشانەوە کرا ئەساسەکەێژەوەگەڕێمەوەلات بەڵام لەگەر ئەوە نایەوێت لە هەرێمی کوردستانە هەڵبژاردن بکرێت بێگومان ئەو لایەنانە کە ئێستا بڵێن حکومڕانی زیاتر لەدەست ئەوانە و کاک پێشڕۆ باسیەوە کرد تەکنیکی انتخابات لەدەست ئەوانە کە هەمیشە باسی ئەوە بکەین کە ئێستا کێشەی تەکنیکی هەیە کێشەی تەکنیکی ئێمە ئەو لایەنەیە کە ئێستا لەسەر حکومڕانی ئەمانە خۆیان تووشی قەیرانی جۆرا و جۆر بوون تووشی قەیرانی ناوخۆیی بوون لەناو حیزبەکانیانە
توشی ام روداوی هم رفراندوم هم دوای 16 اکتبر که کرکوک لدست را امانه هموی بونه تا هوکاره که و هر بجاردن نتواند را لکاتی خواه بکره بگوان او لانانن که تا خواهن بلین ابدیده کرنه و لعیستا هین یعنی بلین برچارون یعنی بلا لانانه تو مبسته یکیتیه و تا اویش کدری یکیتی بلید یکیتی لگل او دای هل بجاردن کرد تو اما هولین هاو پیمانی بکن ما باسی گرام کن گوران لگل آواه دای هل بچردم کریم. بالا گوران لگل آواه دای هل بچردم بکریم استقلال کردنی یان واسینانی سرکی پارلمان لپوسته کی آوا دلیلی که باید که بزنوی گوران ایت هل بچردن لوادی خواب بکرد قبولی نبود که لدوای آواه دای و آواک سرکی پارلمان دست بکار بیاد. اما حالتیک اما فракسیون که من دوینه برنامه در کردو که دوای انجام دانی هل بچردنی کردو لوادی خواه. پیشتریش لکومنوکانی جواتی نیشتیمانی بزنوی گوران باز دو مسئله اکراو چندین جار بر رسمی بزنوی گوران رای گیاندوه که او ایویت حلب جاردنکان بیت نرید لبمایت لچهر چوار سال جاریک حلب جاردن بکره بو لبر اوی که خلق بمایت چوار سال میونرکانی خوی اکات وکیل یعنی اگر او دوریه توابو که واتس او